زنابی پارێزگار قسەی کرد کە بە مدەی ساڵێک تەواو بێت. بەس وەکو ئیشەکە ئێستەکان ئیشەکە زۆر بە کەمی دەڕوایانی ئیشەکە ستافەکانیان زۆر نییە، یعنی ستافی کارکردنەکانیان ئەو ستا عملانی کە ئیش دەکەن لێرە کار دەکەن ستافەکانیان زۆر نییە، یعنی داوا دەکەین بۆمان تاواکە لەبەرەوەی هەموو دوکاندار ئێستا فەرمە هەموو کرێمان لەسرە مەصروفمان هەیە، یعنی ئێستەکان ئێمە مانجە دوو سێ کرێ صاحب ملک کرێ دوکان وەردەگرێ تێدەگی لە برای خۆت، یعنی لە کرێکی خۆش نابێ، ئێمە مەصروفی کرێیە، زەریبەیە، ئاوە، کارەبا، مەسەلەن کارەبا لێ دوەردەگری لێرە شارەوانیە مەسەلەن. پێشتر لە پارێزگای هەولێر بەیاننامە گوڵاوکراوە کە هاوکاریان بکرێ، ئەو هاوکاریە کرا؟ نا وەڵڵاه هاوکاری هیچ نەکرانە، بە تا ئێستا ساحێب مرکەکانش کرێ وەردەگرن، یعنی فەرمێستان بخۆم دوکانم هەیە لێرە، ئەوە شەش مانگە دەست بەکارەکەی کراوە، ئەو ڕۆژە هاتووە کرێی ساڵی کامر لە شەش مانگ کامل لە منی وەرگرتووە. ئێمە من مەصروف مێ لێ ڕۆژی دێم بەیانی دوکان دەکەم و تا ئێوارە هیچ نافرۆشین، بازارەکەم دوکان دەکەنەوە بەڵام هەر نایکاتەوە، ئەوە هەر نایکاتەوە، هەر کرێشی لێ وەردەگیری. پرۆژەی نوێژەنکردنی بازاڕی قەیسەری هەولێر لە دوا قۆناغیەتی کە قۆناغی کۆتاییە لە دوو شوێنی جیاواز چەند کۆڵانێک مابوون، یەکێک لەو کۆڵانانی کە زۆربەی کارەکانی تەواو بۆ ئێستا کۆڵانی بەرامبەر نافورەیە کە زیاتر بە کۆڵانی قوماشوەرهێشان ناسراوە. لێرە کارەکان خاوتە دەڕۆن، دوکاندارەکان گلەیی ئەوەیان هەبوو کە لێرە وەساکان کەمتر ئیش دەکەن و کارەکان زۆر خاوترن، ئەوەی دەبینن تەنها دینگەکان لێرە دانراوە و سەقفەکە هیچ کاری تێدا نەکراوە. دوکاندارەکان گلەییان هەبوو، دەیان گوت ساڵێک زۆرە. ئێستا نزیکەی کاتژمێر دە و چارەگا هیچ ئەندازیارێک یاخود نوێنەری شارەوانی لێرە نەبوو. ئێمە قسەی لەگەڵ بکەین و هەروە قسەمان بۆ بکات لەبارەی چوێنەتی بەڕێوەچوونی پرۆژەکە، ئایا بۆچی دوکاندارەکان گلەییان هەیە؟